بەشێکی بەرچاو لە قوتابیانی دەڤەری گەرمیان سەرباری ئەوەی کە نمرەیەکی باشیان بەدەستێناوە بەڵام تاوەکو ئێستا ناویان بۆ زانکۆکان نەگەڕاوەتەوە ئەوەش نیگەرانی بەدوای خۆی داهێناوە من هاوڕێکی خۆم ناوی ناتە تۆ هاوڕێکی برێ ئەم خوشکم بڵێم ئەوش بەشێکی نزم وەرگیراوە دەرەجەکەشی بەرز بوو دوو ڕەفیقی خۆم ناوی نەهاتوتەوە بەڵێ من برایەکشم ناوی هاتوتەوە لێرە حەزی لێرەشنەوە بەڵام لێرە ناوی هاتوتەوە دەرەجەکەشی بەرز بووە بەڵام ئەم ساڵ دەرەجە زۆر خراپ هاتوتەوە هیوادارم حکومەتی پەروەردەش یعنی سیستەمی پەروەردەش بیلەوە بکاتەوە کە خوێندکاران میان بیلی خوێندکارانیش بکاتەوە بۆ ئەوەی کە نا ئەوانیش ناوی بێتەوە دەرەجەکەشیان باش بوو بەڵام ناوی نهاتوتەوە کۆمەڵی تەلەبە هەیە چەندێ هەر لە دەوری خۆی بەری خۆمان نمرەکانی 66 و 68 ناوی نهاتەتەوە ئەمەش ڕاستی جێگەی داخە چونکە 66 مانە لە ڕاستیە نمرەیەکی کەم نییە بەرپرسێک لە سەرۆکایەتی زانکۆی گەرمیان ئاماژە بەوە دەکا کە هێشتا ماوە ماوە لە بەردەم قوتابیانی دەرچی پۆلی دوانزەی ئامادەیی بۆ ئەوەی کە ناویان بگەڕێتەوە ناشی شارێتەوە کە لە زانکۆی گەرمیان تا ئێستا ژمارەی قوتابیانی کە وەرگیراون نەگەیشتۆتە هەزار قوتابی ساڵ تا ئێستا 980 تەلەبەمان وەرگردووە جارییەکەمە و هەندێک لەو تەلەبانیش کە نایە نەهاتەتەوەی تر لەبەر هەڵی هەڵبژاردنە لەبەرەوەی ئەو ژمارەی ئەو کۆنمرەیان هێناوە گونجاو نەبوو لەگەڵ هەڵبژاردنەکەیان تەقریبن 2000 شتێکە بێ ئەوە لەم ڕۆژانە دێتەوە ڕێگا زانیوەتی کە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان ئەمساڵ نزیکەی 4000 قوتابی پۆلی دوانزەی ئامادەییان تەواو کردووە بۆیە شیمانەی ئەوە هەیە جارێکی تر 2000 قوتابی لەو سنوورە ناویان نەگەڕێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان